ئەستێرەکانی پێشووی هەبژاردەی عراق بە مەبەستی بوژانەوەی وەرشی مووسڵ بۆ یارێکی دۆستانە ڕوویان کردە و شارە. دوای ئەوەی زۆربەی دیمەنەکانی شارەکەیان بینی کە بەهۆی شەڕەوە بەشێکی زۆری وێران بووە لەسەر یاریگای زانکۆی مووسڵ یاریزانە دێرینەکانی هەبژاردەی عراق ڕووبەڕوو یاریزانە دێرینەکانی مووسڵ بوونەوە. لە یاریەکە دوو یاریزانی کورد نوێنەرایەتی کوردستانیان کرد. لە ڕیزی پێکاتی ئەستێرەکانی پێشووی هەبژاردەی عراق ئەوانیش سەرهەنگ موحسینی کاپتن و گۆڵپارێزیانی هەولێر و خالید مشیری کاپتن یانەی زێرەفانی و پێشوویانەی دهۆک. یاریەکە لەبۆ ئەوە بوو کە ڕەواننەوەی ترس بوو لە شاری مووسڵ کە خەلکانێکی زۆر پێیان وابوو کە هێشتا شاری مووسڵ جێی ئەوە نییە کە وەرزشی تێدا بکرێ، بەڵام وەرزش کە کوو پاش لێدانی عراق ئەو دەست پێشخەری یەکەم بوو کە عراقی هێناوە سەر پێیەکانی خۆی ئەوە بوو کە بتوڵێکی بەغداد الخەیریە کە یانەی شێولێر بەشداریمان کرد لە شاری بەغدا، بە هەمان شێوە ئەو یاریە دۆستانێش بۆ ئەوە بوو کە خەڵک و ڕاگەیاندن و ئەوانە بزانن کە مووسڵ دەکرێ وەرزشی تێدا ئەنجام بدرێ، هەر کاتێکیش وەرزش و کۆبنەوەی وەرزشی هەبوو لەوێ بێگومان ئەو شارە زیندی دەبێتەوە. دەستخۆشی لەو پێشوازە گرمیان دەکەین و سوپاسی پارێزگاری مووسڵیش دەکەین کە دوای یاریەکە یاریزانەکانی خەڵات کرد. سەرهەنگ موحسینی گۆڵپارێزیانی هەولێر لەگەڵ ئەوەی هێشتا واسێنانی لەیاریکردن ڕانەگەیاندووە و لەیاریەکان بەردەوامە لەیاریکردن، بەڵام بۆ ئەو یاریە بانگەشت کرابوو. ئەمەش ئەو کاپنەی زەرپۆشەکانی هەولێری دڵخۆش کردووە. ڕەنگە کاتن خالید بەردەوام بی، بەڵام من وەکو خۆم هێشتا زۆری مایەکە بچمە ئەو ڕیزی ئەو هەڵبژاردەیە، بەڵام وەکو خەڵاتێک کە خەڵاتیان کردم و پێیان ڕەوا بینم کە لەو یاریە بەشداری بووم، زۆر زۆر خۆشحاڵ بووم و سوپاسیانم کرد. لە پێکاتی ئەستێرەکانی پێشووی هەڵبژاردەی عراق جگە لە دوو یاریزانە کوردەکە چەندین یاریزانی بەتوانە و خاوەن مێژوو بەشدار بوون. لەوانە ئەحمەد رازی خاوەن تاکە گۆڵەکەی عراق لە جامی جیهانی و کەریم سەددام و مەهدی کەریم و چەندانی تر علی وەهابی ڕاهێنەریانی هەولێریش ڕاهێنەرایەتی هەڵبژاردەکەی دەکرد. ئامانجی یاریەکەش نیشاندانی ئارامی و سەقامگیری شارەکە بوو. وەرزشی شاری مووسڵیش بکەوێتەوە سەر قاچەکانی. حوسێن محەممەد کەناڵی پێام.